Kiraz zerde, kiraz zerde, kiraz zerde, alav. Kiraz zerde, kiraz zerde, alav. Kiraz zerde, kama bukdayban bobari şaklawa. Kiraz zerde, kama bukdayban bobari şaklawa. ئەرێ قسێکی بکە ماڵت نەشێوێ دەڵێ زمانت نییە باشە ئەرێ بابە نیوڕۆکە بابە کەبابی چێ ئەی چییە کەڵە بابە کوڕە کەلەبابی چای هاوار کەلەبابی چێ ئەی نەزانم تۆڵی دە بابە دەبا ڕاوەستڕات تێ ناگێتە ئەوەی نەکوژێنمەوە کورە بابە بەسە بەس کوڕە بکە لە ڕایەوە خوایێ وەڵڵاه جێژ بووین وەڵڵاه مردین ئەمات کۆش بەسە بێسفەت دەورە ئەولا بخەر بڵێ وڵا بەخێو دەکا ئەمرن نەمێنێت باشە شەڵا لە جاتی تۆ بزنێکم هەبوایە ئاڕەسی Barambarım ram. Çıkkam zergin suhta vahyanat. ئۆف تۆم پێوە بووم دەگەڵ ئەو پیاوەی ئەخاو تەنزیلی بۆ زۆر دەکەی نای دەرکێ بکەیەوە کچم ڕاستە بزانم کلیلم پێیە خوا ناشی کوژێ ئەوە خێرە کاڵێ خان باشی برام زۆر سپاس خێرە وڵی هەرچەند لە دەرگای دەدەم کلیلیشم بەجێ ماوە خەزورم دەرکەی ناکاتەوە دەنگی تەنزیلی ئەوەندە زۆر کردویی جۆلێنیە دەخەمە نەبێ سە حەمەگیان لە سەربان و نێرم حەمە وەرە کوڕم دەوەرە زای چی بکە ماڵی کاڵێ خان دەرگاکەیان داخراوە لە سەربانەوە خۆ هەڵە و دەرگاکەیان بۆ بکەنەوە باشە بە ساقە بم دەبڕدی ئافەرم حەمە دەستت خۆش بخوا چاکەت بۆ بکە دەوەرە کچم بزانین بۆ من نەکاتەوە کاڵێ خان خەمە نەبێ ئێستا حەمەگیان دەرگاکە و بۆ کاتەوە دەستەکانت خۆش بێ برام ئەڵێ حاجی لە ماڵ نییە وڵا حاجی لە ماڵە بەڵام ئەو تەنزیلی ئەوەندە زۆر دەکات دەنگی دەرگای جۆلێنێ کلیلیشم بەجێ ماوە ئەی باشە بۆ نایبن بۆ دوکتۆری عیلاجی بکەن وەڵی چت پێ بڵم برام هەرچەند پێی دەڵێن دەڵێ من بێزارم لە دکتور نایە دەگەڵ من